عزیزان خەونی ئەم جارەمان خەونێکی جیاوازە ناز کچێکی بچکۆلانی زۆر جوانە خەونێکی هەبوو ئێمەش وەکو بەرنامەی رازی ساز هەوڵماندا خەونەکەی بۆ بەدی بهێنین راپۆرتێکمان بۆ ئامادەکردوون با بینەریوین ئێستا ئێمە لە شارە جوانەکەی هەولێرین لە گەڕەکی ڕۆشنبیری لە بەردەم ماڵی نازگانە ناز ئەو کچە تایبەتەیە کە دوای تۆزێکتر ئەچین بۆ لای و خۆتان ئەیبینن ناز تاکە خەونێکی هەیە خەونەکەی ئەوەیە کە یا بێتە بەرنامەی رازی ساز یا ئێمە بینە لای و خۆی لە یوتیوب ببینێتەوە لەبەرەوەی یەکێک لەو کەسانی کە زیاترین بینەری بەرنامەکەی رازی سازە لە یوتیوب نازگانە وەکو خێزانەکەی ئەڵێن بە بەردەوامی لەسەر مۆبایلەکەی و تەماشای بەرنامەی رازی ساز دەکات بەڵام ئەمڕۆ بەرنامەی رازی ساز نامێنێت ئەمڕۆ ڕۆژی ناز و سازە لەبەرەوەی هەموو ڕۆژەکە لەگەڵ نازگانە بەسرە بەم بۆ ئێستا چین بۆ لای قسەی لەگەڵ ئاکەین و خۆشتان نازەبینن بزانن چەند کچێکی شیرینە با بڕۆین خەونەکەی ناز بەدی بهێنین و لە مۆدا نەک بە سەیری ساز ئاسۆ چکە پێم بڵێ ساز ئاسۆ نەک بە سەیری ساز ئاسۆ سەیری نازیش بکات و سەیری بەرنامەی ناز و ساز بکات با بڕۆینە لای ئێستا لای نازە گیانین نازە شەرمیشەکە خەونێکی هەبوو خەونەکەی ئەوەیە کە ئێمە بین بۆ لای و قسەی لەگەڵاکەین و خۆی ببینیتەوە لە یوتیوب اینجا بۆ ئێستا من و نازە ڤیدیۆیەک دروستەکەین بەیەکەوە بۆ یوتیوب اینجا بێ بزانم چی بوو؟ خۆی گیان با چاشیکەین بۆ سن داوای لێبورد نەکەم ئەوە باشە؟ دایمە لە یوتیوب نازە سەیری یەکێکەکات چیەکەی لە یوتیوب سەیری چیەکەی؟ مەجادیزەکە سەیری چیەکە؟ تەماشای منەکات من ناوم چیە نازە؟ بیری چۆە؟ عەجزە بم بادە؟ ساز ئافەرین بەس ناوم سازە؟ سازاسۆ دەمێ سازاسۆیە دەمێ دادە سازاسۆیە سەیری بەرنامەکانی منەکەی؟ ئەی حەزەکی تۆ لە ناو بەرنامەکەی منابی؟ داکێڵێ دایمە پێم بڵێ هەستم بم بەرە لای ئەوە با بڕۆینە بەرنامەکەوە دایمە حەزی کردووە بۆی وتم نازە ئێمە ئەمڕۆ هاتوینە لای نازە ئێ نازە قسەم بۆ بکە لە پۆلی چەنیە؟ لە پۆلی دوی؟ حەزەکی ئەمە بگری بەدەستەوە؟ بای بایە؟ عەفەرین بادەخێنی لە با ئەخوێنی زیرەکی؟ دەرەوجەکانە باشە؟ عەفەرین عادی خۆ نەخین کێنێ؟ نە با بکرەوە هەمنیش کردومە دۆ؟ ئەم خۆ ئانەیە وەی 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 خن کام هەستەکە من نەخین کێم لێرەوە ئاغم سەش دەبێ ئەو جلە ڕاقیانە چی لەبەرێ کردەوە؟ ئێستا بە خوشەکەی دەی هەستم ڕەجلێکی ڕاقی لەبەر کە نازە گۆرانیە زانی؟ دەی من حەزم لە گۆرانی بێ گۆرانیم بۆ بڵێ ئەگەر منیش زانیم لەگەڵ تا گۆرانی ئەڵێم دەی ئەمە بگرە بزانم ئاواهی و گۆرانی مان بۆ بڵێ هەمە سێ بخانە ئەدە نەدەسم دو بخانی خوازم سێ مەو ئەزانە ئەزانە خوازم بە ئەمێ و سم بخانم چپلی بولێ بان؟ چپلەکان تان ئۆڵا گلی بێن کامرمانەکە مان چپلی بولێ نایە بس قینا دەسی جیراوە بەس ئەو گۆرانی ئەزانی؟ بەسێ با ئەو سنەوی سێو بیتیا بوو؟ سێو مێوە سێو چیە؟ سێو مێوە ئازانە سێو خوشکە کەشتەوە نیە؟ سێو میوەش ئەو خوشکە کەشتەوە نیە؟ ناوی خوشکەکانت چیە؟ لوداو، لەناس، بریک، سێوە، داکومو داکمە داکی خوشکێتی سێو مێوە بامو خوش دەمایە دی قسەم بۆ بکە نازە ئێمە هاتوین بلای تو قسەم بۆ ناکەی من سێو ناکە دەی شتێکم پێ بڵێ حەز لە چ ڕەنگە
سور حز لرانی سورا؟ ای بو پمیوله بره بخو سورا بخ سورا دی چاره کیه بو سور؟ حز ل چی میوه یکن؟ پرتقال پرتقال بو حز ل سیونیه اونی خوش بگو نوی سیوه و گرانیه که خوش بودین بس سیوه؟ من پرتقال دخوام کسی رو دقرانم بقی دقرانی سیوه چی بو؟ سیو یو کار دخوم دی کلیدم الله بقی دقرانی بوی دخوام ای بشی منه؟ ده باش هر دکوان بیه که خون باش؟ بلام بشی سیوی نه این باشا؟ بشی نه سیو ایشمان هی برو اودیو بس خوام خو همو میوکانی سر اوی خویم باش؟ نه زا بپرسیار اگلیم کم من خوشو یا؟ زور؟ یان کم؟ آده او چی کوا دسته؟ هسته کم زوب چکولی دیار نما؟ نه اول یکا اول یکا همو يعني همو بس برنت همو زر بحدا بحدا يعني اول استا حستاب ما سر بيوتي زوجك كوكي اوتي زوجك كوكي من جاسي كي خوم كنتم تشني قبل متي اما نابي وتي ما خرج زوجتي من اما ناب من لا تقول ترم اذا تقول من قوله تبي انت ازش رديتا اذا كان ما من شنب اثمان اثمان ونابين اما بینن اما بالای اما ات کس پی من نه بالا تا کرد او نه زگوده سیو بالای کرد اما بالا من عریه تا کو اصفا نه آد سرم چی دت طریق ما کرد بلا بالا من برزا چی او نه نه دیوار اما بقدر او برزین بالا سیو چکولی سيو زوب چکولی اونی یعنی ببوره یعنی تون لگل ایم میا نابی ای سری برنامه کنی من زوره که؟ حزش لیه؟ برنامه کم نای رازی سازا زانی؟ سازاسو برنامه کم نای سازاسو یا رازی کوردماکس پیه موتن نای بینن سازاسو بقصتان نکردم اله نای سازاسو نای رازی سازنی چی بو سیو قصه چه گه؟ چی دنگه دنگه چی ناو تانه تو یعنی براستی ای بمنو نازق ساگه بله بله نبه چیه که؟ پاپا تماشه پاپا که سه دو گره دو سه بمن علی بمن یعنو درشنه که پاپا ایچی ام دو گره نکم اتو نکم اتو پاپا گیان دوائلی بود نکین یعنی پاپا لابی تو اخیت سر برنامه که من بدل ماز. اما نه. ما چکم بری نازا. حقی ماشیم. ای تو ماشیم نگه. دی باوش چکم بره. با میش ماشی کوکم. با ما چی شالا کوکم شالا کو. قربانی بره.
لبو؟ حاضر لکام یام بزیادن؟ حاضر سیار بود سیار اگا؟ اوی کمینیش سر کودم لگلتا؟ وی ترسام سازیکا من ترسام سازیکا تو آزای من آزانیم سازیکا باشا سازیکا استا حزقی بروین آو تو زیسی شتی من آمانا بین؟ حزل لجلا يعني حزل شتي ترى حزل لجلا ليه خينا نانا كوب خو غوشتا كخوشا حزل غوشتا هم سر هم يا خوي هم سر هم وي هم سر عفرين عفرين ما خو سر دبي خو زور خوشمان لگل نازگیانا برده سر لمالو دایشن من باشونی که یاری بیخو یاری من کردو سرم زور جیر جی خواردو یک تن یاری من آلانه من کرد بیخو روشی که بلای منو زور خوش بو بلان بلی بسیم زین روشی که خوش بو بلای تو شو روشی که زور خوش بو قربانی بم ایسا ما چکم بره قربانی بم بده کو باو کتالی زوزو تلفن با کی یکی؟ با سازاسو یک از زوزو تلفن عزیزان، امش برگی خونی ام جانه من بو اگر ریمو به برنامه رازی ساز با برگی کسی بهره و کسی سرکاتو خواهدی زیان لبکن؟